هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە گورج و گۆڵ. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ گورج و گۆڵ. سەفەر ئەکاو ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. چۆنی؟ What's your name? Hello. کردی بە ئینگلیزی تۆ ئەزانی؟ Hello. دێ چییە چییە؟ What's your name? My name is Safin. کێ؟ My name is Safin. آه سفين. Oh. That name is good. Yeah? You understand me? No, Why? I don't speak with you. Oh. ئێ باشە چۆنی؟ چۆنی؟ I'm very well. ئەو باشە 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 دێ خۆی بیکە بە کوردی. باشە تۆ لە کاتی سەرانی؟ بەڵێ. ئێ باشە گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئادەی؟ ئینگلیزی یان کوردی؟ هەر چیەک بێ بیڵێ. The bird is at the top, sing their song, red, correct, all day long, and every day get mercies, a brand new. So why should I, why should you praise him too? Too. خۆش بوو زانی. Thank you very much. That thing is good. Yes, Thank you. Thank you. Please give me kiss. Thank you. چۆنی؟ Hello. Hello. تۆش ئینگلیزی زانی وانیە؟ Yes, You can speak English وانیە؟ Of course. Yeah. What's your name? My name is Sivan, and you? گورج و گۆڵ. بە ئینگلیزی یعنی چی گورج و گۆڵ؟ تۆ زانی؟ I don't know. Yeah. لەکوێ ئێستا؟ In Gurjugol. بڵێم کازینۆ. سنتەر کازیۆ وانیە؟ Yes. آه. What's the department? What? What's department? I don't know. لە چی بەشێکی؟ English. باشە You can speak لێم تێچوو لێم تێچوو. You can tell me the song English. خۆش نییە چۆی لێزانم نایزانی؟ دە کوردی بۆ بڵێ. نا نازانم شتێک بڵێم. گۆرانیی خۆش بڵێ دێ. ماوەی مناڵان خۆشە. خۆشە. دێڵم بۆی ناپەرۆشە. پەرۆشە. بەرنامە چیرۆکی خۆش بۆ ڕووناکی بیر و هۆش. بەرنامە و چیرۆکی خۆش بۆ ڕووناکی بیر و هۆش. کاری خراپ قەت ناکەین ڕێ ڕاستی پەیڕەو ئەکەین. ئافەرین. چۆنی؟ باشم. ناوت چی تۆ؟ سروشت. سروشت؟ بەڵێ. حەزی لە سروشتی کوردستانە؟ بەڵێ. زۆر جوانە. لە تۆ چی زانی؟ سروشت؟ بەڵێ. لە کازمی سەرای؟ بەڵێ. لە چی بەشێکی تۆ؟ ئینگلیزی. بۆچی حەزەکەی فێر ئینگلیزی بی؟ وەڵای بۆچی؟ بۆی زمانەکە بزانی وانییە؟ باشە. بیزانە زمان باشە. بەڵێ. کە ئینگلیزیش زانی دوایی بڕۆ فەڕەنسیش فێرە باشە؟ بەڵێ. ئەها. بە قسەی من کە زۆر باشە. باشە تۆ گۆرانی زانی؟ بەڵێ. ئادەی. وەرزش پێویستە بۆمان بۆ لەش ساغی لە ژیان. هەرێ من نەبوو؟ لێ نازانم. هەرەو نێزانی؟ بەڵێ. حەز لە وەرزشەوانە؟ بەڵێ. بۆیە گۆرانی وەرزشەوە باشە دەی. با تەوقەیەکەی. ماچێکیش. ماچ بکە. باش دەی سپاس. خواحافیز. ئەم کاتە باش. ئەم کاتە باش. چۆنی؟ چاشی. باشی؟ خۆشی. ناوت چی تۆ؟ دلۆڤان. دلۆڤان دلۆڤان؟ بەڵێ. لە چ کازێکی تۆ؟ سەرا. لە چ بەشێکی؟ کۆمپیوتەر. کۆمپیوتەر حەز لە کۆمپیوتەرە؟ بەڵێ. ئەمە بۆچی باشم کۆمپیوتەرە؟ بۆ ساڵ ڕۆژانە مامۆستا بۆ ئیشەکانی ڕۆژانە مامۆستا چونکە زۆر گرنگە مامۆستا. بڵێ گورجوگۆ. مەڵێ مامۆستا باشە؟ ئا بۆ ئیشەکانی ڕۆژانە گرنگە ئافەرین باشە. چی نووسیوە؟ سەلام محەممەد. ئەی تۆ زای گورجوگۆ بنووسی؟ بەڵێ. ئەدی. ئەوە چی نووسیوە؟ گورج و گۆڵ زۆر باش ئافەرین چاک فێر بوویت بەس یەک تۆز غەڵەتی تیا زانی چاچکە چاچکە بۆسە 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 بۆسە. تەواوە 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 ئافەرین ئافەرین چاکە نووسیوە ئەمە تۆ چێ فێری کردی؟ مامۆستا برایم. ها زۆر باشە تۆ چەپڵێکی بۆ لێ مامۆستا برایم. دێ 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 چەپڵە. ئافەرین ئافەرین زۆر باشە. باش تۆ گۆرانی زانم لای کۆمپیوتەرەوە؟ نەخێر. ئەی گۆرانی کێ؟ هیچم لەبەر. دە باش سوپاس. شای نییە. چۆنی؟ چاکی. ناو چییە؟ ستران. ستران. ستران یعنی چی؟ گۆرانی. ئەی گۆرانی یعنی چی؟ وەڵا نازانم. یعنی ستران. ها وایە وایە ئافەرین. تۆ زۆر باشی لێزان. ئینگلیزی زانی چی؟ ناوەڵا. چۆن نایزانی؟ وەڵا نازانم. من وابزانم ئەیزانم. Song. ئاه ئافەرین. باش بوو باش بوو. تۆ زانی بەس سەرێ لە خۆت تێکا. ستران؟ بەڵێ. گۆران نەزانی؟ بەڵێ. ئادی بەم بڵێ. مژدەیە و لا مناڵان مژدەیە و لا مناڵان وا جەژنی ساری ساڵان مژدەیە و لا مناڵان وا جەژنی ساری ساڵان سەری ساڵی جیهانە ڕۆژی خۆش و سەیرانە سەری ساڵی جیهانە ڕۆژی خۆش و جیهانە. زۆر باشە زۆر باشە ئافەرین ئافەرین زۆر دەنگت خۆش بوو. تۆ چۆنی؟ ڕەندە. چی؟ ڕەندە. یانی چی؟ یانی شۆخ و شەنگ. شۆخ و شەنگیش ئەزانی؟ رەندە تۆ گۆرانی دەزانی تۆ یا نوکتە؟ بەڵێ. ئادەی. وەتەنی من کوردستانە یادگاری ئەژدادمانە بەهەشتی ڕووی سەر زەمینە خاکی پاکی کوردستان با هەموومان وەک برا بین ڕەفیقی دین و دنیا بین با لە وەحشەتەوە لە. زۆر باشە ئافەرین وە لە کوێوە فێر بووی؟ لە تەلەفیزۆن. ها چی تەلەفیزیۆنێ فێر بووی ها؟ منی گوێم لێ بووە لە تەلەفیزیۆن. خاک تیڤی نییە؟ ها زانی وایە وایە ئافەرین زۆر باشە. Hello. Hello. What's your name? Chinur. Chinur. Yes. You teacher? Yes. Oh, good. Can you tell me, oh, Semi, is that department? This department, teaching department, about the course English and Kurdish English, Kurdish course. Yes. Yeah. Oh. I understand. Yes. But that not good. Why? Because I know no good speak English. Why? Because no hearing the English. You understand? Yes. باشە باشە با لە بیر مامۆستا تۆ تۆ بە کوردی قسەم بۆ مامۆستا. من مامۆستا چۆر مامۆستای بەشی وانەوتنەوەم لە کازیوەی سەرا. بەڵێ. ڕۆژانە مناڵان سەردانمانەکەن بۆ دوو بەش، بەشی کۆرسی ئینگلیزی لەسەر باش بەسەن تەریقەی تازەی سیدی. بەڵێ. و هەروەها خولی نەهێشتنی نەخوێندیواری بۆ ئەو مناڵەی کە لەناو بازارە لە مەکتەب دابڕاون یاخود خوێنەواریان نییە یان لێرە فێری خوێنەواری ئەبن لەسەر زۆر باشە زۆر باشە مامۆستا. ئەوە ئەو تۆزە ئینگلیزیەشم زانی هەر لە تۆ فێرم وەڵای چونکە ئەو تەلەبانە باش بوون تەلەبەکانە باش بوون تۆزە شتم زانی. زۆر سوپاس بۆ تۆ مامۆستا. پەیوان چۆنی؟ سەرچاوم بەخێر بێن. ئەزانی بۆ ناوەکەی تۆم زانی؟ ئالیا بینیم ها تامسا پەیوەند. بەڵام. زۆر جوانیشە ڕەنگاو ڕەنگەوە بە چیوە لێ کردووە؟ کۆمپیوتەرەکە. ها باشە ئەم کۆمپیوتەر دیارە تۆ چاش لێ زانی وانییە؟ بەڵێ. باشە ئەی گۆرانی زانی تۆ بە ناوی کۆمپیوتەرەوە بێ؟ ناوەڵای داوای لێبوردن ئەکەم. کۆمپیوتەری ڕەنگاو ڕەنگم گەلێ جوان و بێدەنگم لەسەر ڕووی شاشەکانم چەند جوانە ناوەکانم. چۆن بوو؟ خۆش بوو. خۆش نەبوو؟ ئەی تۆ ئەی گۆرانی کازانی؟ ناوەڵای داوای لێبوردن ئەکەم. ئێ باشە باشە ئافەرین چاکی لێ زانی. زۆر جوانەوە ناوە نووسیوە. پەیوان. چی لێ؟ ئەی بنووسە گورج و گۆڵ. زامە بێت. دێ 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 ئەتوانی بیکەی بە ڕەنگی زەرد؟ بەڵێ. چونکە من حەزم لە مۆزە ئەدی ئەدی بکە بە ڕەنگی زەرد باشە؟ باش کە جوانە وە چییە؟ ئەوە ئەوە تەها ناوکەمان لە پەنایەکەوەی تێ من تۆ هاوڕێین باشە؟ دەماچێکم بەرە پێوەن. دەی دەی ئەوە ئەوە جوان ئەو جوانە دەی دەی ئاوێ سەر ئەو ئەسپە دەی ئەسپ دەی دەی ئەوە کشەوە نییە؟ ئەوە چۆن خواردی ئا چۆنی تۆ چۆنی ناو چییە؟ دیاری. دیاری؟ ئەوە لە چیەکەی تۆ؟ شەتڕەنجەکەی؟ دیارە لێزانی باشە ئەوە چی خواردی تۆ؟ چی خوارەوە؟ نێڵی باشە یاریگە یاریگە بەشکم ببێتەوە ئەوە چی وەزیرە. وەزیرە؟ دەنگی خۆشە وەزیر؟ خراپ نییە. ئادی ئادی گۆرانێکم بە دەنگیەوە بۆ بڵێ. نایزانی؟ ها باشە ئەی ئاوە چی؟ ئامە. ئەوە فیلە. ئای ناتان خوا؟ ها باشە. وامزانی خەڵکە خوا باشە ئەی تۆ چۆنی تۆ ناو چییە؟ چی؟ ها بەرهەم لەگە دیارە یاریەکەی وە نییە؟ تۆ باشیان ئەو ئێ دە باش ئافرین یاری کەن فێر بن چۆنی؟ ناو چیە تۆ؟ نزار. نزار؟ بەڵێ. باشە نزار؟ بەڵێ. لە کازوی چی تۆ؟ سەرا. لە چی بەشێکی؟ شەتڕەنج. باشە زۆر باشە. سەر شەتڕەنجەکەی؟ بەڵێ. تۆ سێری من کە؟ بەڵێ. حەز لە شەتڕەنج وانییە؟ بەڵێ. باشە. لەگە چی یاریەکەی؟ ئاها کامتان تا ئێستا براوەن؟ ئەو دە باش تۆشە وەڵڵە ئەیبەیتەوە نزار ئەمە چییە؟ مەلیکە هەموو شتە ڕەگە لەسەرەوێ وانە؟ ها وایە ئەی ئاوە چی ئاوە؟ ها؟ فیل باشە و فیلە لە کوێش؟ لێرە ئاشی؟ ئەی هێلکاکە؟ نانا. ئەی چی؟ هیچ نا. ئەی چی ئەخوات؟ شیر ئەخوا. چۆنی؟ سێرم کە چۆنی تۆ؟ سەناکە تۆ چۆنی؟ تۆ چۆنی؟ ناو چییە؟ محەممەد. محەممەد؟ بەڵێ. ئامە چی؟ ئەوە داینەسوورە. ئەی بۆ قسەم لەگەڵا ناکا؟ ئەوە ڕۆحی تیا نییە. ها چۆن ڕۆحی تیا نییە؟ ها ڕۆحی تیایە بابە تۆ نازانی تیایەتی. ئەدە تۆ بێنە پێشەوە تیایەتی تۆ بێنە پێشەوە. ئەدی ها دڵی لێیە گوێم لێ لێرەوە ها دڵی لێیات بەس لەوانەیە داین لە دەمان نەبێ بۆیە قسە ناکە. دانیشی هەیە محەممەد زانی؟ بەڵێ. بێ قسە ناکا قەینا لەگەڵ تۆ قسە ئەمە لە کوێ ژی؟ ئەمە لە دارستان ئاژی. تۆ تا ئێستا یەکەوە بینیوە لەوانە؟ بەڵێ. ها لە کوێ بینیتە؟ لە تەلەڤزیۆن. ئەو لە تەلەڤیزیۆن تۆ کەی بینیوە ها؟ وەڵا من دەمێکە بینیومە. ئەها باشە ئەمە ئەمە لە دارستانەکەی دەباشانەیە؟ ناوەڵا. چۆن تۆ ناڵێ دارستانەشی؟ بەڵێ. ئاوازم لەوێ هەیە. ئۆ ئەی بیرم کەوتەوە من چونکە شتێکم بینی بەس ئەوە ناوی مارمێلکەیە وانییە؟ بەڵێ. ئەمە دیناسورە باشە ئەمە کۆنە وانییە؟ بەڵێ. ها ئەوە زۆر کۆنە ئەوە لە کۆنە شتانە هەبووە. چەند ساڵ لەمەو پێش دوو ساڵە وانییە؟ بەڵێ. و دوو ساڵی چی کاکە ملیۆنێ ساڵ لەمەو پێشە. ئەوە بە سەبەتەوە وام وت. محەممەد تۆ گۆرانی زانی؟ ناوەڵا. گۆرانی نازانی؟ ناوەڵا. ئەدی کلکی هەیە؟ بەڵێ. ئەدی بێن پێشێ؟ ئەمە چییە؟ کلکیشی زۆر درێژە زای؟ لە باشە محەممەد سوپاس بۆ تۆ. تۆ چۆنی؟ چاکی. هەری سێرم کە. ناو چییە؟ ژیکاڵ. ژیکاڵ؟ بەڵێ. هاوڕێتە و دەناسوورە؟ نەخێر، ئەو چونکە ئەو لە دارستان ئاژی. ئا باشە. ئەی ئەو ئێستا ڕۆحی تیا؟ نەخێر. تۆش ئەڵێ ڕۆحی تیا نییە بەس دڵیشی لێیات. بەڵام ئەو ملیۆنە ساڵ پێش پێش هەبووە ئێستا نییە لە دارستانە. وا یعنی لە من گەورەترە وانییە؟ بەڵێ. وا لە من گەورەترە. تۆ گۆرانی زانی شیکاڵ؟ بەڵێ. هەتەی هەتەی. منم منم هەیڤی جوان وام لە قوڵایی ئەسمان. منم منم هەیڤی جوان وام لە قوڵایی ئەسمان. ئەستێرەکان هاوڕێ من خۆر و زەوی هاوسێ من. ئەستێرەکان هاوڕێ من خۆر و زەوی هاوسێ من. سوپاس. زۆر سوپاس بۆ تۆ. چۆنی؟ چاکی. ئاتوو سێرەکم کە تو از لە بێنە. چۆنی؟ چاکی. ناو چییە؟ ناوم عەدنانە. عەدنان؟ بەڵێ. لینە لە کوێیە؟ وەڵا لە ماڵەوەیە. ها باشە. ئاگا لە لینە بێ باشە؟ بەڵێ باش. عەدنان؟ بەڵێ. ئەو ئێستا لە کوێی تۆ؟ وەڵا ئیرە گازوەم. کازیوەی کوێ؟ وەڵایی نازانم گازوەی کوێ نەم خوێندێتەوە. کازیوەی سەرا؟ بەڵێ. ئا لە چی بەشیشی؟ وەڵایی بەشی مۆسیقا. ئا ئێستا لە کوێ یاریەکەی؟ وەڵایی لە ژووری پلەیستەیشن. ئا باشە باشە ئافەرین. لێ ئەزانی ها؟ بەڵێ. باشە ئەمە لە کوێوە فێربی تۆ؟ وەڵایی خۆم یاریم کردووە. ئاها بە زۆر حەز لە چی یاریکیانە؟ ئەمە. ئەمە؟ بەڵێ. ئادی چۆن ئەڕوا سێری کە. هادی ئەم لا بگرە ئەم لا بگرە. دعی خەریب دعم کە ئێزانی. ئافەرین تۆ باشی لێ ئێستا. باشە بەڵێ. عەدنان. بەڵێ. تو سێرم کە عەدنان ئەمە چێ بەدەستەوە؟ وەڵا ئەمە دەسکی پلەیستەیشنە. ئەبۆ ئیشەکە نییە؟ بەڵێ. ئەوە چیەوە قارچکە؟ نا قاچک نییە. ئەی. ئەمە دەزانێ بۆ دوگمەیە ئەبێ بە ستاتوش. ئەمە یاری گورجگۆڵی تیایە؟ نا وەڵا. تیایەتی تیایەتی ئەبێ تیایە بێت. تۆ نەبینیوە. زۆر خۆش یارەکەی گورجگۆڵیش. حەزەکەم بیبینم. باشە باشە وەرە ڕۆژیش کێم پیشان دێم باشە؟ بەڵێ باشە. ئێ تۆ گۆرانی زانی؟ نا وەڵا. گۆرانی؟ نا وەڵا. ئێ دە باشە سوپاس بۆ تۆ. خۆش بوو. دەستاسڕم نەیەناوە لە ماڵەوە بەجێمە خوایە چەند لووتم بسڕم وەختا یەخەی خۆم بدڕم بسڕم بەسەر داهانما بەسەر قۆڵی خایەنما نا نا ئەوە پیشەی چەپەڵە پیشەی گێل و تەممەڵە جا نییە هەر ئێستا داواکەم لە مامۆستا ڕێم بدا بچمە دەر ئەو داخە دەرکەم لەسەر. ئافەرین ئافەرین وەی بە قوربانی بم هەرێ ماچێکیشمان بەرێ. ئەم کاتەو باش مامۆستا. ئەم کاتە باش بەخێر بێن. سپاس. خۆتمان پێ بناسێنە. من دڵسۆز مەحمود باحیسەی کازوێی سەرا. زۆر باشە سپاس بۆ تۆ مامۆستا. بۆ تۆش. مامۆستا بەڵێ. ئەم کازوێی سەرایە لە کەیەوە کراوەتەوە؟ لە شانزەی چواری 2001 ەوە کراوەتەوانێ. بەڵێ بۆچی ئەم کازوێیە دامەزرا؟ ئەم کازوێیە دامەزرا بۆ مناڵان بە تایبەت مناڵانی ئیشکەر و غەیری ئیشکەریش کە سەردانمانەکەن بۆ کازوێ سەرا کە لێرە سیانزە بەشە کە هەر بەشیان کە پێکاتۆ لە وێنە کێشان و ژووری سرامیک و پەیکەرسازی و ئەلکترۆن و سیگا و ژووری فیدۆ کە مناڵانەیەن لێرە وەکو هەریەک لە بەشەکان سەردانی بەشەکانەکەن و دوای ئەوەش ئەوانەی کە مۆهیب بن یان خۆت بڵێن خۆیان لە بوارەکانی ترا بمێننەوانێ ئەمێنەوە مەسەلەن بڵێن ئەگەر هاتوو مناڵمان هەیە لە بواری مۆسیقا خۆی بنێتەوە لەوێ ئەبن بە مناڵێکی بەهرەمەندیانە. بەڵێ دەست خۆش بێ مامۆستا دەست خۆشتان لێ یەکەم مامۆستا مناڵان ئێرە چۆن تۆزێ بۆمان باس کە لەسەر مناڵان باس. یعنی شێوەی سەردانکردنیان؟ شێوەی سەردانکردنیان و هەڵسوکەوت و ئەمانەیان بۆمان باس کە. ئەو مناڵانەی کە سەردانمانەکەن وتم وەکو پێشتر باسم کرد مناڵی ئیشکەر و غەیری ئیشکەریشمان هەیە کە سەردانمانەکەن بە دوو شێوە سەردانمانەکەن لە ساعە 8:30 بۆ 12 سەردانمانەکەن و دوای نۆڕوانیش لە 1:30 بۆ 5 سەردانمانەکەن مناڵەکان. ئەی هەڵسوکەوتیان چۆنە باشن؟ هەڵسوکەوتیان باشن و بەپێی ڕۆژانەی خۆشمان ئێمە ئەو مناڵانە محاوەلایان لەگەڵاکەین هەر یەکەیانی بەپێی هەڵسوکەوت بزانین مناڵەکە هەڵسوکەوتیان باش لە خۆمان وردە وردە قسەیان لەگەڵاکەین. زۆر باشە مامۆستا زۆر باشە زۆر سوپاس بۆ تۆ مامۆستا. سوپاس بۆ تۆش. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ. گورج و گۆڵ. سەفەر ئەکاو ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. یاخواز بوو.